لە ساڵی 2021دا 74 مامۆستا و زانای ئاینی کۆچی دواییان کردووە. یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان بڵاوی کردەوە. تەنها لە ساڵی 2021دا 74 زانا و مامۆستای ئاینی وەفاتیان کردووە. ڕێکخراوەکە کۆچی دواییە و زانایانە بۆ زانایانی ئاینی و خەڵکی موسڵمان و یەکێتی زانایان بە کۆست و کەلێنێکی گەورە دادەنێت و لە هەمان کاتدا بۆ مەیدانی ئەهلی زانست و شەریعەت و خزمەتی مینبەر و میحراب و مزگەوت کۆچکردنیان بە خەسارەتێکی مەزن دادەنێت و پڕکردنەوەی شوێنیان بە ئەستەم دەزانێت. کۆچی دوایی هەندێک لەو زانایانە بۆ هۆکاری چوونە نێو تەمەن و نەخۆشی درێژخایەن بووە، بەڵام لەو ژمارەیە 47یان بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە گیانیان لەدەستداوە.